ئێستا پاشی نەورۆزە گوڵۆژیا دیارە، دەچمە شاری ڕواندزێ شاری عاشق و دڵدارە، دەچمە شاری ڕواندزێ شاری عاشق و دڵدارە، بۆی دێنم وەی بۆی دێنم، بۆی دێنم وەی بۆی دێنم، گوڵ و گوارەی بۆ دێنم، ئەو کورپەی لە لانک بێ قەد هیچیان ناگریێنم، ئەو کورپەی لە لانک بێ هەموویان ڕادەژێنم، یان باسی خۆم دەبڕم یان هیچیان ناگریێنم، یان باسی خۆم دەبڕم یان هیچیان ناگریێنم. بەدەرم حەیرای. حەیرانێ دەدەرێم ئەوڕۆکە بوارێ پار نەورۆزە، لەو بەرەوبەری خەرەندی دانیشتیمە خەرەندی ڕواندزێ، دەرێم دەگەر دۆست و برادەرایە. ئەمە دەرێ بەرنێ بارێک دوو چاوێ ڕەش و بەرا گەلەک ناسک و نازدارە، بەرام چ لێ بکەمێ بەخۆم ئێختیار بوویمە، بە خودای چ لێ بکەم لە بەخاتی بەرنێ بارێ کەلۆکا مردم بە مەراق و داخ و ئۆیای ئای ئای کە سەرام. خزمینە غەمی ژینە دڵ حەزینە دڵ ئاورینە لێلێ. وەڵا ئەمن وەکو مەحموو زیرەک هەر لە سەرەتاوە هەندەک برادەرانیش لە ئەنترنێتی براویان کردبووە لیستی جەمەدانیم وە بە کەپی خۆ ڕادینا دۆست و برادەریشم یەعنی ئەوەی تێم ڕادیت بی پێمەگۆ مەگۆ بە قسەی من بکەن یەعنی خۆ بپارێزن. دەمام کێ خۆ بدەنێ جا بە هەر شتەکی هەبی. بێ گومان ئەوە هە لە کوردستانێ خۆمان نییە ئەوە لە هەموو دنیاێ براو بوویتۆ ئەو ڤایرۆسە بەڕاستی یانی مەترسیدارە. ئەمە ئەگە بە قسەی ئەو هەموو عالەمەی نەکەین دیارە یانی کەمتەرخەمین. بۆیە پێم خۆشە حەتتا وەکوو لیژنەی تەندروستی لە هەرێمی کوردستان یەعنی بە تەواوی دڵنیا ئەبی کە ئەو ڤایرۆسە لە کۆر بووی تۆ خەرک خۆ بپارێزی. بەخوای کەمە ئەو سروشتە بەڕاستی بەهار هە بەخۆی یەعنی فەسلەکی درکراوەیە لۆ نە هە لۆ بەشەری حەتا لۆ دار و باری لۆ تەیر و تاری لۆ ئاژەڵی یەعنی فەسلەکی خۆشە. هەندەک بێنا باران هەندەک کاتاوە یەعنی هەوایەکەی نە ساردە نە گەرمە ئیحتیادیە بە نسبەت ئەو جەنجاڵیەش لەوانەیە هەندەک دۆست و برادەر عاجزیش بن ئەگەر گوێیان لێبی بەس وەڵایی ئەو جەنجاڵیەش لە کۆر ئەو ئاو هەوای بوویتۆ ئەو هەموو تڕومبێل و ئەو هەموو وەسائیلە بە تایبەتی ئەو هەموو تیارە بە ئاسمانێ دەئاچن هەرێکی ئامێزەکە دووکەرێ بە دووێ ئەبینن ئەوەشن بڕەک لە کۆر بوویتەوە یانی ئاو هەواکە پاک بوویتەوە. یاری خارەندی قۆڵ و تاریکە. گێری خارندی قۆڵ و تاریکە کیژۆڵەی ڕواندز بەژن باریکە دوو چاوی گەشین وەک حەلەتریکە.